ئەمڕۆ من پرسیارە سەرەکیەکەم ئەوەیە ئەو کاتانەی کە زۆر زۆر بە تەنیام ئەتوانم کارێکی ناوازەی تیا بکەم لە هەر بوارێ لە بوارەکانا بێ بۆیە ئەمڕۆ خاتونێک لامان میوانە ئەویش مامۆستا گەشا عەبدولقادر وەکو ڕاهێنەری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆیە ئەگەر بفەرموویت فەرموو مامۆستا. بەخێر بێی. بەیانتان بەیانی باش باش مامۆستا سەرخۆش بەخێر بێیت مامۆستا بەخێر گیان بێیت زەحەت سەرچاو گیان بەخێر زۆر بێیت باشی فەرموو. زۆر خۆشحاڵ بووین سوپاس بە ئامادەم ئامادەبوونت لێرە فەرموو. ساحێب فەرمووی. سپاس چاوەڕێیشت ئێوە کردین چۆنن؟ من و سەرکۆ تۆزێک هەریەکە لە تێڕوانینی خۆمانەوە لە چاوی خۆمانەوە باسی بەختەوەریمان کرد بەڵام بێگومان بەڕێزت لە کتێبەکە لانەیە چڕ و پڕتر باست کردبێ. دەستان خۆش بێ گوێم لێ بوو وتەکانی ئێوە لەوانەیە ڕەنگینتر و جوانتر بووبێت. تکایە. دەستەکانت خۆش بێت زۆر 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 سپاس بەخێر بێی ئێمە بژی دەست خۆشیت مەمنون. لێ ئەکەین لەوانەیە زۆر کاتی کە ئێمە باسێکی ئەوەمان کرد کە پرۆگرامی ڕۆژێکی نوێ پرۆگرامێکەمان خێزانیمان داناوە ئێمە بە باشە تەئکید. یانی هەمیشە ئێوە میوانەکانی ئێمەن لێ ڕێگەی ئێوە زانیاری ئەین ئێمەش بە خۆشحاڵین بە زۆر هاتنمان بۆ سپاس ئێرە. چەندین جاری کە هاتووی لەسەر لایەنە کۆمەڵایەتیەکان لەسەر پەروەردەی مناڵ لەسەر خێزان لەسەر مامەڵەکردن ئەمڕۆ جیاوازتر بەڵێ. کتێبێک هەیە هەنگاوەکان بۆ بەختەوەری بەڵێ. ئەم کتێبەی کە عەفو. بەڕێزت ئەکرد وەرە با. بمبوریت. ئەوە هەر یەکێکیان بۆ خۆت و یەکێکیشیان بۆ دەستەکانت ئەی خۆش بێت پێشکەشە دەستەکانت زۆر زۆر خۆش بەڕێزتان. بێ سوپاس. بە یارمەتی خۆت. بیرۆکەی ئەم کتێبە کە من چوومە ناو ناوەڕۆکی کتێبەکەوە بەڵێ. گەڕامەوە بۆ سەردەمەی کە خۆمان لە ماڵەوە دانیشتین و نەمانەزانی چی بکەین. بە تەئکید. بۆ ئەم بیرۆکەیە هاو بۆ لای مامۆستا کەژاڵ؟ بەڵێ. پێش هەموو شتێ بەیانی باش لە ئێوەی بەڕێز، لە بینەرە خۆشەویستەکانمان. دەستخۆشی بۆ ئێوە کە بۆ ناساندنی کتێبەکەم. ڕاستە ئێمە پێشتر ناساندوومانە لە دەرەوانێ، بەڵام لێرەشەوە بۆ بینەران حەزەکەین کورتەیەک لەسەر کتێبی بەختەوەری باس بکەین. بیرۆکەی نووسینی ئەم کتێبەم من لە 2020 دا پۆلی دەمەوتەوە ئەو ساڵە زۆر هیلاک بووم من چونکە هەموو ساڵێ هەر دوانزەم وتۆتەوە کە دەمەوتەوە ئەو ساڵە زۆر زۆر هیلاک بووم هەم بە مەکتەب هەم بە ماڵ و بە مناڵەکانمەوە یعنی خواخوام بوو دەرفەتێ بێ ئیسراحەتێکی تیا بکەم لە 25 دوا بوو کە ئیعلان کرا مەکتەب وەستا بەهۆی نەخۆشی و بڵاوبوونەوەی کۆرۆناوە یەعنی بەڕاستی چەند ناخۆش بوو لەلایەک کە نەخۆشیەکی کوشندە بڵاو بۆتەوانێ و بووە هۆی لەناوبردنی کۆمەڵێک کەس بەڵام لەگەڵەوەشا پێم خۆش بوو کە ئەها ئیسراحەتێک ئەکەم تەبعەن ئیسراحەت بۆ ئێمە ئیتر ڕۆژێ دوو ڕۆژ خۆشە یەعنی بەڵام دوایی هەستم کرد دەست بەتاڵ بووم یەکسەر بیرۆکەکە هات بە مێشکما بۆ نەنووسم فرسەتە لە ئێستا بۆ من مێشکێکی ئەها باشتر حەواوترم هەیە مەجالێکی زیاتر. بەڵێ ئیتر بیرۆکەی نووسینی کتێبەکە لە سەردەمی کۆرۆنایە بوو وردە وردە دەستم پێکرد نووسیم، بەڵام ئیتر نەخۆشی خۆم و مێردەکەم و کۆمەڵێ شتی بەسەرها و زۆر دواکەوت هەتاکو پار ئیتر ئەنجا ئیتر بە تەواوەتی یانی تەواومان کرد ئەی کتێبەکە و دەستەکانت خۆش بێ. بڵاو کرایەوانێ. جا مامۆستا کەشۆ لای ئێمەی کورد ها هەرچێک نەبێ ئەیبەستینەوە بە شانسەوە بۆ بەختم ڕاستە. کارەبا لە پڕا ئەبڕێت کارەکەم پەکی ئەکەوێ بەخوا وە شانسی منامانە بەڵام بەڕێزت هاتووی بە دیوە گەشبینەکەیا باست کردووە کە بەڵێ. ئەوەی چۆن ئێمە بەرەو بەختەوەری بڕۆین بەڕاستی چۆن بەرەو بەختەوەری بڕۆین؟ بەڵێ پرسیارێکی زۆر جوانە ڕاستە ئەو قسەیە زۆر جار لەوانەیە خۆشمان تۆش بەڕێزیشت ئەو قسەیە بکەین زۆر جار ئەڵێین شانسە بەڵام من مەبدەئێکم هەیە لە ژیانما و خوێندکارەکانیشم شایەتی ئەوەن دائیمەن لە سەر دیواری خوێندنگاکەشمان لە ناو پۆلەکانا هەڵم واسیوە دوای هەموو کەوتنێک سەرکەوتنێکی مەزن هەیە یانی ئەمە خۆی گەشبینیە. ڕاستە لەوانەیە من خۆم ئەمساڵ کۆمەڵێ شتە بێ شکستم تیا هێنابێ بەڵام هەر کۆڵ نایەم هەر دائیمەن بەردەوام ئەبم دوای هەموو کەوتنێکیشم دائیمەن سەرکەوتنێکم بەدەست هێناوە چ خۆم چ مناڵم چ هاوسەرم و خوێندکارەکانیشم دائیمەن خوێندکارەکانم کە یەنە پۆلی دوانزەوانێ سەرەتا هەتا ڕایان لەگەڵ پرسیاری من و قسە ئەکەین زۆر جار ئەڵێ پرسیارت قورسە ئەکەون ئەگرین کچانە چونکە کچان تۆزێ ئەوەیان هەیە ئەگرین ئەڵێم بابە گیان لای من بکەوی باشە وەک لەو سەر نەکەویت ئەوە یەعنی زۆر زەڕورە ئەنجا مەبەستم پرسیارەکەی بەڕێزتە چۆن بەختەوەری بەدەست بێنین قسەی من نییە ئەمە قسەی فەیلەسوفەکانە قسەی زانایانی ئاینیە قسەی کەسانێکی شارەزایەک و بەڕێزتانە کە تەجروبەتان هەیە تەجروبەمان هەیە یەکەم شت بۆ بەختەوەری و بۆ بەدەستهێنانی بەختەوەری قەناعەتە. کە ئێمە قەناعەتمان هەبوو ئێمە ئەتوانین بەختەوەری بەدەست بێنین ئاسوودە بین لە ژیان بڕواتان بێ بەدەستی ئێنین. یەک خاڵی تر لێبوردەیی، بەخشندەیی، میهرەبانی ئەمانە لە کەسێکا کۆبێتەوە دڵنیا بە کە چی ئەبێ سەرکەوتوو ئەبێت و بەختەوەر ئەبێ. با نموونەیە لەسەر ئەو. لێبوردەییە باس کەم. مامۆستایەکی زانکۆ ڕۆژێ بە خوێندکارەکانی ئەڵێ یەکی کیسەیە پیازم بۆ لەگەڵ خۆتان هەڵگرن بۆ هەر شوێنێ چوون ئەم کیسە پیازە بەرن بەڵام لە پێنج بۆ دە پیاز کەمتری تیا نەبێ. ڕۆژ یەت و ئەڕوا ئەم پیازانە هەڵەگرن و ئەیهێنن و ئەیبەن ڕۆژێ مامۆستاکە پێیان ئەڵێ کیسەکەتان چی لێها و هەموو ئەڵێن مامۆستا زۆر قورسە مامۆستا بۆگەنی کرد مامۆستاوە ئەڵێ دە ئەوەیە ئەگەر ئێمە ئەو کیسە پیازە پیازە بۆکەنەکانی لێ فڕێ بەین فڕێی بەینە دەرەوانێ هەست چیمان لێیە خۆمان سەرشانمان سوک ئەبێ کەواتە ئێمەش ئەگەر دڵ لێبوردە بین ئەو شتانەی بەرامبەرمان ئەکرێت زۆر جار ناهەقی کراوە زۆر جار قسەیەک ئەکرێت بەرامبەرمان وا بزانە هەر گوێشی لێ نەبووە من زۆر جار ئەڵێم ئەبێ جاری وایە کەڕ بیت جاری وایە لاڵ بیت جاری وایە کوێر بیت بۆیە ئەو شتانەی کە بەرامبەر دەکرێت نە بیبینی نە بیبیستی کە ئەمانە بوو و لێبوردەش بی بەختەوەرە بیت باشە ئەمە ڕێگەیەکە بۆ مامۆستا بەختەوەری. دڵشاد بابەتێک هەیە زۆر گرنگە ئێستا نووسینی ئەم کتێبی هەنگاوەکان بۆ بەختەوەری بەڵێ. بە پێی ئەزموونی خۆو کە چەند ساڵێکە لە بواری پەروەردەیا خزمەت ئەکەی بەڵێ. تێکەڵبوونەکانت لەگەڵ خوێندکار و لەگەڵ مامۆستا و لەگەڵ هەموو تەبیعەتە جیاوازەکانت بەڵێ. ئەمە بووە ئەزموونی ئەوەی کە ئەم کتێبە بنووسیت یاخود سەرچاوەیەکی تر هەبوو کە تۆ پشتی پێ بەستی؟ بەڵێ خۆی ئەوە پرسیارێکە بە دڵنیاییەوانە چونکە یەکەم خوێندکارەکانم لەلایە چونکە بەشێکی ژیانی منن و ژیانی خۆشم زۆر جار یانی من کەسێکم زۆر عاتفیم زۆر جار خەفەت بە شتەکان زۆر ئەخۆم زۆر جار گریانم زۆرە یانی هەتا ئەتوانم بڵێم نوقتەی لاوازی من ئەمەیە هەرچەنێ خۆش نیە من باسی لاوازی خۆم بکەم بەڵام ئەمە یەکێکە لە نوقتە لاوازەکان هەرچەنە کە بە گەورەی زۆر شت ئەگریم مرۆڤەکانە. بەڵێ بەڵام لەگەڵ ئەوەیا ئەمە وای لێکردووم سەیرکە هەتا ناخۆشیەکان نەبینین هەست بە خۆشیەکان ناکەین هەتا نەخۆش نەکەوین هەست بە لەش ساغی ناکەین یانی من زۆر جار مناڵەکانم هەتا خوێندکارەکانم ڕۆژێکیان سەیرا سەفرەی عیلمیم پێکردن تەسەورەکەم بۆ کوێم بردن بۆ ئەمنە هینەکە ئەمنە سوتاوەکە بۆ ئەوێم بردن بۆ بۆیە بیبینن کە هەڵەبجە چی بووە ئەنفال چی بووە سجنەکان چۆن بوون یەعنی خوێندکارەکانمان و مامۆستا لە کاتی ئێوە ئەم شتانە بووە مەسەلەن کەسمان لەگەڵا بوو باسیەکەی نینۆکم دەرهاتووە لە سجن یەعنی تۆ ئەمە ببینە بەڵام خوێندکاری ئێمە لە ئێستایا سەیرەکەی هەموو شتێ فەراهەمە لە بەردەمیا هەموو شتێ هەیە بەس هەست بە خۆشیەکان ناکا ڕۆژێ لە خوێندکارەکانم پرسیم جا سەرچاوەی کتێبەکە لەوەوە هەتا لە ڕەئی خوێندکارەکانم پرسیوە ڕۆژێ وتم کێ لە ئێوە هەست بە بەختەوەری ناکا لە ناو پۆلا خوێندکارێ دەستی زۆر خوێندکار دەستیان هەڵبڕی منیش یەکێکیانم هێنایە پێشەوە وتم دەستت هەیە وتی مامۆستا نیە دەستم وتم قاچ هەیە وتی بەڵێ وتم چاو هەیە وتی ئا وتم دایکت هەیە وتی بەڵێ وتم بیر ئەتوانی بکەیتەوە وتی بەڵێ وتم ئەی تە بۆ بەختەوەر نیت یانی بەڕاستی ئەمە خوا هەموو ئەم نیعمەتانەی یاینەتێ یانی بۆ هەست بە جوانیەکانی نەکەین هەر تۆ کە چاوت کردەوە ڕۆژگار ڕۆژانە ژیانت بینی زۆر زۆر خۆشە بۆ بەختەوەر نەبین ئێمە یانی ڕێز و سڵاوم بۆ هەموو خاوەن پێداویستیەکان هەرچەنە ئەوان کەسایەتی زۆر سەرکەوتووتریان تیایە لە ئێمە بەڵام زۆر جار لەوانەیە من بتوام هەنگاو بنێم بۆ شوێنی ئەو نەتوانێ بەڵام ئەو بە بیر و بۆچوونەکانی هەنگاو نێ ئیتر وام تێگەیان بە خوێندکارەکە کەواتە ئێمە نابێ بە هیچ شتێ شکست بێنین ئەمە یەکێ لە سەرچاوەکانی یانی سەرهەڵدانی بەختەوەریەکە زۆر جار من کە شتم بەسەر هاتووە خەم و خەفەتێک هەبووە مەسەل نەخۆشی من زۆر زەعیفم بەرامبەر بە نەخۆشی خاستەن دەوروبەرەکەم کە نەخۆش کەوتون دوای وتم قەی چێکە موهیم نەمردوون موهیم ئەوەیە چابوونەتەوە کەواتە ئەمە سەرچاوەی بەختەوەری منە هەستم کردووە کەسێک هەیە دوایی من لەگەڵیا ئەژیمەوە لەگەڵیا بەختەوەر ئەبم ئەمانە سەرچاوەی دروستبوونی ئەو نووسینە بووە لەلایەن منەوە. جا هەموومان خاڵی لاوازمان هەیە بەڵام چەند جوانە وەکو بەڕێزت کار لەسەر خاڵە لاوازەکان کەین وامان لێ نەکات بمانخاتە ژێر کاریگەریەوە. لە یەکێک لەو بابەتانەی تیشکت خستووەتە سەری باست لەوە کردووە وتوتە لە بەندیخانەشدا بەختەوەری هەیە. بەندیخانەیە، نەخۆشخانەیە، بێ پارەییە، بەڕاستی چۆن لەم دووخانەیە ئەکرێت تۆ هێشتا هەست بە بەختەوەری بکەیت؟ ڕاستە زۆر ئەمە هەندێک نموونەیە، نموونەی تریشمان هەیە بەڵێ ئەڵبەتە. زۆر زۆر شتمان هەیە. دە سەیرکە سەحەر خان، ئێستا ئێمە هەمانە لە قەسرێکا ئەژی وەنیە؟ لە ڤێلایەکی زۆر جوانە، ئاخر مۆدێل سەیارەی لە ژێرە، هەتا لە ئیشارەتم پیاوە نموونەیەکە کە وەرم گرتووە. ڕۆژێک کوڕێکی گەنج کرێکاریان ئەبێ کۆمپانیایان هەیە ئەچێت 10هزار لە گیرفانی یەکێ لە کرێکارەکان دەرەهێنێ. کە ئەیگرن حاکم ئەڵێ ئەبێ باوکت بێت قسەی لەگەڵ کەین ئەڵێ باوکت هەیە باوکی بانگ ئەکەن کە باوکی و کوڕەکە بەرامبەر یەک دانیشن باوکی یەکسەر بەو قسانە دەست پێ ئەکا ئەڵێ من لە خانووی جوانا دامناوە مۆبایل ئاخر مۆبایلم بۆ کڕیوە تەنانەت سەعاتەکەی ئەڵێ جوانترین و باشترین مارکەیە یانی بڵێن ئەو شتانەی کە پێویستی ژیانە پێی ئەڵێ ئەڵێ هەموویم بۆ دابین کرد بۆ ئەمەت کرد بۆ 10,000 منت هێنایە ئێرە کوڕەکە ئەڵێ هەموو شتێ مادە نییە ڕاست کە ئێمەش بەختەوەری هەم بەختەوەری بە مادە نییە بەختەوەری کوڕەکە داوای ئەکا ئەڵێ من سێ مانگە تۆم نەدیوە ڕوو بە ڕوو لەگەڵ تۆ دابنیشم یانی زۆر جار ئێمە دایکان و باوکان بە تایبەتی لە ئێستایا ژیانی خێزانەکان بۆ بە مادە دوورکەوتنەوەیەکی زۆر هەیە بەڵێ بەداخەوانە یانی سەیرەکەی دایک مناڵێ بێ چل شەو مناڵەکەی چل شەوە بەجێ هێڵێ ئەڕواتەوە بۆ ئیشکردن بۆیە لە ئیشەکەی خاستەن کەرتی تایبەت ئەمەمان هەیە بۆیە دەرنەکرێ لە کارەکەی بەڵام نازانێ ئەو باوەشەی مناڵە کە مناڵەکە ئەگرێتە باوەش و کە شیریاتێ جوانترین و خۆشەویسترین خۆشەویستی پێشکەش بە مناڵەکەی ئەکا ئەمە یەکێکە لەوانەی کە کوڕەکە ئەڵێ من تۆم نەدیوە باش بوو لێرە تۆم بینی کە ئەو کوڕەی کە گیراوە ئەنجا ئەوەی بەڕێزیشت کە باسێکی لە بەندیخانە ناسیاوێکی خۆمان بوو بە دیل گیرابوو لە ئەسیر بوو لە ی ئێران شانزە ساڵ بوو لە سجنا بوو وتی یەعنی ئیتر ئەها بێزار بووبووین لە دیوارەکان تۆ لە دیوارێکا بی دوو کەس بی دە کەسیش بی هەر بێزارە بی وتی ڕۆژێ لە ژێر دەرگاکەوە جاڵجاڵۆکەیەک هاتە ژوورەوانێ بە تەئکید سجن و ئەو شتانەی تیا ئەبێ وتی تەسەور ناکەی ئەو ڕۆژە چەند زۆر بە ئاسانی لێمان ڕۆی زۆر خۆش بوو لامان یەعنی سەیرکە چەند بەختە شتێکی زۆر بەسیتە لەوانەیە من و تۆ ئەوە ببینین بیکوژین و لە ناوی بەرین بەڵام ئەو ئەڵێ هاتوچۆکەی، جووڵەکەی، وەستانەکەی، ئەڵێ جاری وا بوو بە دە دەقە و سەیرمان کردووە ئەم جاڵجاڵۆکەیە وەستاوە. ئەمە وای لێ کردین ئەو ڕۆژە کاتمان لێ بڕوا، ئەو ڕۆژە مەشغووڵ بووین. کەواتە بەڕێوەبردنی کاتەکانی ئێمە زێڕینە، ئەبێ ڕێزی لێ بگرین، ئەمەیە خۆشبەختییەکانمان. یانی شتەی زۆر زۆر سادەن. ئێمە زۆر جار پرسیارمان لا دروست ئەبێ، وەکوو بەڕێزت ئاماژەو پیاوە بەمە، واقیعێکی ژیانی خۆمانە کە هەموومان تیایەن ڕۆژانە بەریەکەوتنمان هەبێ بەڵام ئێمە چەند گرنگە بەر لەوەی بەر ناخۆشیەکان کەوین ڕێز لە خۆشیەکانمان بگرین بەر لەوەی کە بکەوینە ناو چوارچێوەی ناخۆشیەکەوە پێشتر پلانی بۆ دانەنێین ئەم ناخۆشیە بەدەست بێنین ئەمەش بە چی ئەکرێ بێگومان لەم وێنەی کە تۆ لەسەر ئەم کتێبە داتناوە بە خێزان ئەکرێت ئەگەر ئێمە لە چوارچێوەی ماڵەکەی خۆمانا خێزانێکی تەندروست بووین بەخوا دوانین مناڵەکانمان ڕەنگدانەوەی جوانمان هەبێت لە خوێندنگا، کۆمەڵگا، لەناو خەڵکا، لەناو کەسی خراپیشا تۆ هەتوانی هەر باش بیت. چۆن ئەتوانین لەناو خێزانا هەنگاو بنێین بۆ ئەوەی کە بەختەوەری نەک بۆ دایک و باوک، بەختەوەری بۆ مناڵەکان بەجێ بێڵین چونکە ئەوانیش دواتر ئەیبەخشن بە کەسانی تر. بەڵێ پرسیارێکی زۆر جوانە تەواوە یانی فعلەن ئەو ڕەسمە هەموو بەختەوەریەکە ئەپێکێ خێزان بنەمای پەروەردەکردنی مناڵەکانمانە، ئەگەر ئێمە خێزانێکی تەندروستمان هەبێ، خێزانێکی بەختەوەرمان هەبێ، ئێمە ئەو تاکانە بەخێوەکەین، ئەویش دەچێتە ناو کۆمەڵگاوە ڕەنگدانەوەی ئەبێ بۆ ناو کۆمەڵگا. یەکێ بەو شتانە ڕێزگرتنە، یانی بەڕاستی ڕێزگرتن بنەمای بەختەوەریە لە خێزانەکان. دووهەمیان گوێگرتن. لەم ڕۆژانە شتێکم خوێنەوە ئەڵێ ژن و مێردێک ماڵێکی بازرگان لە یەک جیابنەوە ساڵێکە پرۆسەی هاوسەرگیریان پێگەناوە، حاکم لە ژنەکە پرسێ بۆ جیا بوویتەوانە؟ ئەڵێ هەموو شتێ هەبوو لە ماڵەکە بەس گوێگرتن و ڕێزگرتن نەبوو. ڕاستەکا با هەموو شتێ هەبێ کە من حسابم بۆ نەکرا وەکو ژنێ لە ماڵەکەیا گوێم لێ نەگیرا یا من گوێم لە هاوسەرەکەم نەگرت گوێم لە مناڵەکانم نەگرت بە دڵنیایەوە هیچ بەختەوەریەک بە دەست نابێ ئەمە یەکێکیان. دووهەمیان با پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان جوان بێ یانی بەڕاستی چاندنی بەهای کۆمەڵایەتی لە ناو خێزانەکانمان زۆر زەرورە. یانی من ئیشەڵا لە بەرنامەمایە سیمینارێک لەسەر ئەوە بکەم چاندنی بەها کۆمەڵایەتیەکان لە ناو مناڵەکانمانا وەکو ڕێزگرتنە، هاوکاری کردنە، درۆ نەکردنە، بەخشینە، لێبوردەیی ئەم شتانە سەیرەکەی لەم جیلە تەنانەت بە مناڵەکانی خۆشمەوانەیە ئەگەر بڵێم لاواز بووە. زۆر زۆر لاواز بووە یانی سەیرەکەی جاران لە گەڕەکێکا ئەگەر ماڵێک هەیبوایە ئەیبەخشی بۆ دراوسێکانی ئێستا حەز ناکەی کەس بزانێت کە ئەو شتەت هەیە یانی ئەمە وای لێ کردووە سەیرەکەی بەختەوەری چاو تۆ کە چاو چنۆک بی کەشت نەبەخشی بەخوا بەختەوەریشت کەم ئەبێتەوانە و دوای ئەوە خۆشمان پێشەنگێکی باش بین بۆ مناڵەکانمان کە پێشەنگێکی جوان بووین کە سیفاتە جوانەکانمان تیا بوو مناڵەکەش هەست دەکا یەکێکی لە پاڵا یەکێکی لە پشتە کە. بەختەوەری پێ ئەبەخشێ ئامانەتێ بە ئامانەوە ئەژی لە ماڵەکەیا ئەمانە ئەو زۆر جار هۆکارانەن. مامۆستا گەشا مناڵ ئەتوانێ فێر بێت کە بەختەوەر بێ بەڵێ. ئێمە بەداخەوە ئێستا لە ناو ماڵەکانمانا ئەبینین هەرچەند بارودۆخەکە بەڕاستی قورسە بەڵام ڕاستە. بۆ نمونە زۆر جار مناڵ فێر نابێ لە ماڵا وەکو با بڵێین هەستەکانی دەربڕێت لە دڵەوە پێ بکەنێ ئا ئەمانە یەعنی وردە وردە تۆ ئەتوانی لە ماڵەوە فێری مناڵەکەت کەی ئەمەنە نەناڵێنیت گلەیی نەکەی ئەها ئەمە بناغەیەکە بۆی کە بە فێر بێت. تەئکید من ئەگەر خۆم نەناڵێنم و نەک هەموو جارێ هەموو جارێ شتەکان نەڵێمەوە وردە وردە مێشکی مناڵەکە ها بە بۆڵە بۆڵ هاڵێ دەرخماڵێ کون نەکەم یانی مناڵەکەش وا نابێ بەڕاستی ئەمە یەکێکیان بەڵام هەرچەنە ئێستە دایکان و باوکانی ئێستا زۆر موزەحین بۆ مناڵەکانیان بەڵام مناڵان تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوانی داگیر کردوە ئەوە یەکێکە لەوانە بەڵام با ئێمە وا بکەین بەڕاستی من هەموو کاتێ وتوم با وا بکەین تۆڕە کۆمەڵایەتیەکان لە مناڵەکانمان وردە وردە دوور بخەینەوانە وایان لێ بکەین تێکەڵاویەکانیان زۆر بێت چاندنی بەهاکان مەبەستم ئەمەیە کۆمەڵی ڕێگە هەیە ئێمە ئیشی لەسەر بکەین بۆیە مناڵەکان تەنانەت دایک و باوکانیش یانی تۆ سەیری ئێستا من تەمەنێکم هەیە لەوانەیە تەجروبەیەکی زۆرم هەبێ لە ژیان بەڵام سەیرەکەی گەنجمان هەیە کە زەواجەکە هاوسەرگیریەکە بە مەبەستێک ئەیکا دوایی سەیرەکەی وەکو ڕەفیق وان لە ماڵێکا یا جیابوونەوەیەکی زۆر هەیە خۆشەویستی نیە ڕێز نیە لێبوردەیی نیە ئاڵوگۆڕی وتەکان نیە لە بەینیانا من ئەڵێم یەکەم دایکان و باوکان ئاگادار کەینەوانێ بەڕاستی دایکان و باوکان پەروەردەکەین من زۆر جار وتومە ئەمنی سیمینارێک تۆ وۆرکشۆپ و پانێڵ ئەکرێ بۆ کۆمەڵێ شت با بکرێ بۆ چۆن فەحس ئەکرێ بۆ هاوسەرگیری ئایا خوێنەکانیان ڕێک ئەکەوێ با ئەوەش پێش ئەوەی بچنە پرۆسەکەوە هینیان بۆ بکرێ سیمیناریان بۆ بکرێ ئاگادار بکرێنەوە کە ئەمە هەر ئەوە نییە دەستی بگریت و بڕۆی ئەرە منێ جلە سپیەکە لەبەرکەیت و بچیتە سەر جادە بەڕاستی یا کافتریایەک و ڕەسمێ بگریت و بڵاوی کەیتەوە نا هاوسەرگیری زۆر زۆر لەوە قوڵترە با ئەوانەی تەجروبەیان هەیە یا ئەوانەی کە شکستیان هێناوە نەک هەر سەرکەوتوەکان جاری وایە ئێمە لە شکست وەرگرتو شکست ئەوانەی کە شکستیان هێناوە لەوانەوە زیاتر ئەتوانین تەجروبە وەرگرین یانی زۆر جار من داوای ئەوە ئەکەم چونکە کە ئەمانە بوو سەیرەکەی بەختەوەری لە ناو کۆمەڵگاکەمانا ئەبێ یانی بەداخشە کە ئەو قسەیە ئەکەم ئێستا زۆر کەس گوێی لێمانە ئەڵێ کوڕە کوا بەختەوەری نە ئاو هەیە نە کارەبا هەیە نە مووچە هەیە ڕاستە من لەگەڵ ئەوانەیام هەمووی بەڵام تاک لە ڕۆحمانایە بەختەوەری یانی لە ڕۆحمانایە خۆمان ئەبێ بیدۆزێ من زۆر جار ئەڵێم وەکو عەینەک وایە جاری وایە عەینەکەکە دائەنێین یان بەسەر سەرمانەوە بۆی ئەگەڕێین بەسەر سەرمانەوەی نایدۆزینەوە بەختەوەریش وایە لە ناخمانایە خۆمان ئەبێ دروستی کەین بۆ باشە خۆمان. زۆر جار ئەم بەختەوەریە وەکو ئەوەی جەنابت باست کرد لەوانەیە بەڵێ. ئێستا بینەرەکانیشمان هەموومان ئەم واقیعە ئەزانین کە نەبوونی، کەمی مووچە، بارودۆخی ژیان، بارودۆخی سیاسی، بە بارودۆخی تەئکید. کۆمەڵایەتی، ئەمانە هەمووی وای کردووە سترێسییەک لەسەرمان بەجێ بێڵێ وەکو کۆمەڵگا. بەڵام زۆر جار ئەمە کاریگەری نەبێ لەسەر ئەوەی کە کۆمەڵێ بابەتی ناخۆش لەناو خێزانا دروست کات. بۆ نموونە لەوانەیە پار ئەم وەختانە خێزانێک پلانیان هەبووبێ سەفەرێ بکەن بۆ گەشتێ شوێنێک بکەن و بە گەشتێ تەئکید. بکەن و پارەیەکیان بۆ دان بەس ئەمساڵ سەیرەکەی نەخێر ئەم پلانە نییە. بەڵام با ئێمە شتەکان دەرگاکان لە خۆمان دانەخەین چۆن ئێمە هەوڵ بەین ئەم بەختەوەریە زۆر جار بەهۆی ژیانەوە گۆڕانکاری بەسرایە زۆر جار بەرفراوانە بێ زۆر جار بچوکە بێتەوە کە بچوکیشە بێتەوە با هەر ڕێزی بگرین ئەمساڵ نەمانتوانی سەفەر کەین ئادەی با ئەم ژەمە نانخواردنەمان بەرینە جێگرەوەی پا هەیە بەڵێ. با بێرینە پارکی هەواری شار بەڵێ با بچینە بە پارکی ئازادی دڵنیاییەوە من ئادەی ویستم. مناڵەکان بۆ خۆیان لەوێ یاریەکەن ئێمەش دانیشین نان هەر ئەو برنج و شلەیە لەوێ ئەیخۆین. بە ئەمە تەئکید. شتێکی زۆر سادەیە بەڵێ. باشە خۆرەوەی لە ماڵەکەیا ئەیبەیتە شوێنێکی کە چەند گرنگە ئێمە هەنگاو بۆ شتی سادە بنێین. ئەزانی چی ئێمە ئەبێت بە عەکسەوانێ لە شتە سادەکان و لە شتە بچوکەکانەوە دەست پێ بکەین ئەبێ ڕێز لە شتە سادە و شتە بچوکەکان وەرگرین سەیرکە تۆ مناڵێکت هەیە تازە ئەینێری بۆ دوکانێ یەعنی بەڕاستی بە 5000 ڕای مەهێنە بە 250 ڕای بێنە بۆیە ڕۆژێک کە هەزارت دایە زۆر زۆر دڵی پێ خۆش بێ یەعنی بەڕاستی من دایمەن وتومە لە نوقتە بچووکەکانەوانێ دەست پێ بکەین بەڕێزت فەرمووت ڕاستە لەوانەیە زۆر کەس بەتەمای گەشت بووبێ زۆر کەس بەتەمای دەعوەتێکی گەورە بووبێ لە ماڵەکەی خۆیا عیدی میلادێ بووبێ ئەمە بووبێ بەس ئەمساڵ ناتوانێ بیکا زڕوفەکە ڕێگە نایە بۆ زۆری نەشمان وایە ئێ قەیچێکە خۆ هەواری شار تۆ فەرمووت ئەو نانەی بۆ ئێوارە ئەیخۆین با هەڵیگرین لەوێ بیخۆین ئەمە یەکێکیان ئەو کاتانەی کە لە ماڵەوەی یەکەم بە ئیشی ماڵەوە خۆت مەشغوڵ کە دوایی دەست بەتاڵ مەبە کتێب خوێندنەوە هەیە هەموو خەت هەیە لە ماڵەکانمانا با سەیری ئەنواع ڤیدیۆی پێکەنیناوی خۆش هەیە بەڕاستی جاری وایە زۆر دڵت تەنگە سەیری ڤیدیۆیەک ئەکەی زۆر دڵت خۆش ئەبێ یانی ئینسانەکان بە دەست خۆیانە کە دڵخۆش بێ یەکێک کە لەو شتانەی کە دڵخۆشی بەڕێزت ئاماژەت پێیا هەر لە ناو ماڵەکەی خۆتا هاتوچۆ بکە پیاسە. پیاسەکردن زۆر زۆر زەرورە بازاڕکردن جاری وایە ئێمە بۆ پێداویستیەکان ئەچینە بازاڕ بەڵام قەیچێکە با شتیش نەکڕی بڕۆڕە بازاڕ بە تایبەتی ژنان بە بازاڕکردن هۆڕمۆنێ لە لەشیانا بەرزەبێتەوە سیرۆتۆنین و لەگەڵ میلاتۆنینە ئەم دوانە وات لێ ئەکا خۆشبەختە بی یانی بە جدی من خۆم کە چوومەتە دەرەوانێ تەنانەت بۆ مارکێتێکی نزیک ماڵی خۆمان بێ هەنگاوێکی بچووکمە هاتوومەتەوە بۆ ماڵەوە نەوعێکی کە بووم یانی ئەمە چکە بۆ هەتاو لێدەیە ئۆکسجینێکی زیاتر تۆ وەرئەگری ڕووبەڕووی خەڵکە بیتەوە سەیری ماڵە خێزانەکانی جاران کە ئێستا بڕۆ بۆ سابونکەران بۆ بەرخانەقا بۆ بەر سەرکارێز سەیرەکەی دایمەن تۆزێکی دەرگاکانیان کراوەتەوە دە لە گەڕەکەکانی ئێمە پەردە دایراوەتەوە دەرگا داخراوە بێدەنگ ما گەڕەکەکان کامیان خۆشترە سەیری گەڕەکە کۆنەکان کە دایمەن تۆزێکی دەرگاکەیان ئەکردەوە هەبێ هەنێ ماڵ ئێستەش پەردەی داناوە لەبەر دەرگاکەیا بەس هەوا لێ ئەیا سەیرەکەی تۆزێ هەواکە پردەکە ئەجوڵێنێ کە خەڵکە بینێت و ئەچێ بەڕاستی چونکە ئێمە کائینێکی کۆمەڵایەتی مرۆڤ پێویستمان بۆیە کە تێکەڵ بین پێویستمان بۆیە کە کەسانی بەرامبەرمان ببینین بەمانە ئێمە ئەتوانین شتی بەسیتن بەس ئەتوانین بەختەوەری بەدەست بێنین. ئەڵێ ژنان زۆریشیان پێچێ لە بازاڕ ها وا نیە مامۆستا؟ چۆن؟ ئەڵێ ژنان زۆریان پێچێ لە بازاڕ لە دوکانەکە نەتا پارچەیە شتەکە. ژن کەوتووە. وردبینین مامۆستا گەشە وایە ئێستا بۆ نموونە پیاو ئەنێری بچە کیلۆی میوە بکڕێ ئەچی کیلۆ میوە نیوەی کڕی تۆ. خەسارە باشە نیوەی تێکچووە گوێی نایەتە هەڵیبژێ بەڵام ئێمە نا ئێمە وردبینین بە دقەت هەڵیەبژێرین ئابووریانەتر مامەڵە ئەکەین. ساحەب ئێمە دوکانیش هەموو زۆر توڕە ئەکا. لایەنەکان ئەبینین بە جدی پیاو بەردەمی خۆی من زۆر جار لە ماڵەوە هەرسێکیان دوو کوڕم هەیە لەگەڵ مێردەکەم ئەڵێم من هەمووی ئەبینم بەس ئێوە هەر بەردەمتان ئەبینن. دەست خۆش. وەکو دوا پرسیاری من ئەگەر بە کورتی وڵاممان بێتەوە مامۆستا گەشاو ئێمە ئەبینین ئێستا بەداخەوە خۆشبەختییەکان دەربڕینەکان بۆ بە مەجازی بۆ نمونە کوڕ و کچی وامان هەیە هاوسەرن لە سۆشیال میدیا با بڵێین ماڵی خۆیان نیشانەیەن ئەوەی کە بۆ نمونە ئاهەنگیانە واڵنتاین چی ئەکەن دیاری بەخشینەکان یعنی هەندێک دیمەن بڵاو ئەکەنەوە کەسانی تر لە دەرەوە کە لەو بارودۆخان هەناسە هەڵەکێشن ئەڵێن خۆزگەم بە خۆی ئەو بۆ وایە هەندێک جار ئەبینی بەداخەوە ئەو کوڕ و کچە دوای فەترەیەکی کورت لە یەکی جیا بنەوە بەداخەوە بەداخەوە کە ئەمە ئەبینن یانی هەقیقی نییە ئەو دەربڕینانە یەکەم شت ئا ئەمە چۆن ئێمە وا بکەین ئەگەر خۆشبەختیمان هەبوو زۆر هەڵنەین ئەمە یانی شۆی بۆ بکەین بینوێنین لە دەرەوە هەندێک کەس لەوانەیە ئێستا ئەم ئینفلۆنسەر و شتە بەڕاستی بابەتەکە کاریان پێ بێ بەڵام دواتریش من چۆن باوەڕ بەوە نەکەم ئەمەنە ئاخ و هەناسەی بۆ هەڵنەکێشم. ڕاستە یەکەم مرۆڤەکان خۆی کەوتووە یەکەم پێویست ناکات تایبەتمەندیەکانی ژیانی خێزانی خۆت پیشانی کەسانی ئیکە بەیت یانی بەڕاستی هەموومان لەوانەیە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکار بێنین من یەکێکم لەوانەیە کە زۆرترین تۆڕە کۆمەڵایەتیەکانم هەیە و بەکار ێنم چونکە پێویستم بەوەیە خۆم بناسێنم بە کۆمەڵگاکە کە ئیشەکەم ئەمەیە بەڵام لەگەڵ ئەوەشا پێویست ناکات شتی خێزانی خۆم بڵاوکەمەوە ئەمە یەکێکیان دووهەمیان ئەوەی کە ئێمە ئەیبینین بەڕاستی من بزانم ئێستا من ئەزانم سناپ هەیە وەکو بەڕێزت ئەفەرمووی گەشتی خۆی پیشانەیە ماڵی خۆی پیشانەیە هاوسەرگیری خۆی پیشان بڕوا بێ قەت سناپ بەکار نایەنم هەر ناچم سەیری ناکەم پێویستم بە ژیانی ئەو نییە سەیری کەم ئەمە یەکێکیان یانی پێویست ناکات سەیری کەین ئەمە یەکێکیان دووهەمیان با وابێ کەسمان ژیانی خۆمان بەراورد نەکەین بەویکە بەڕێزت جوانە فەرمی لەوانەیە لە ڕووکەشا ئەم کەسە زۆر خۆی وا دەرخا خۆشبەختە بەڵام لە ناخەوە لەوانەیە ڕوبعی من و تۆ خۆشبەخت نەبێ ئەوەیان گرنگەکەیە تۆ موهیم ئەوەیە ناخت موڕتاح بێ با بشی بینی بەڵام ئەوەیە بەراوردی خۆمان نەکەین دائیمەن سەیری سەروو خۆمان نەکەین سەیری خوار خۆمان بکەین بەڕاستی ئەوە زۆر زۆر زەڕورە ئەمە یەکێکە لەو ڕێگانەی کە ئێمە ئەتوانین بەختەوەری تیا بدۆزینەوە، ڕۆحی خۆمان ئاسوودە کەین. من وتوومە، هەتا ئەمە قسەی زانایانە، ئەڵێ بەختەوەری نە بە ماڵە، نە بە ئاڵتوونە، نە بە سەیارەی جوانە، ڕاستە پێداویستی ژیانن، هەموویان دڵخۆشمان ئەکەن، بەڵام دڵخۆشییەکی چۆنە؟ کاتییە. بەڵام ئەوەی کە ئەمێنێتەوە ڕۆحی خۆمانە، خۆمان چۆن لە ناخا مورتاح بین. زۆر زۆر سپاس. هیوام وایە هەموو بەختەوەر بین، بینەرەکانمان بەختەوەر بن. زۆر سپاس، بە هیوای ئەوەی کە سپاست دەکەم کاری بژیت. باشتر و هەمیشە لە بابەتە خێزانیەکان و ئەم کتێبەش بێتە بەشێکی تر لەوەی کە خزمەت بە کۆمەڵگا بکا و بۆ بەدەستهێنانی بەختەوەری. زۆر دەستەکانت سپاستان خۆش ئەکەم بێت زۆر خۆش زۆر بی سپاس. سپاس. ئەم لە کتێبخانەکان بەردەستە؟ نەوەڵا چونکە من دەستی خۆش بێ ست بەناز بەڕێوبەری پەروەردەی ڕۆژاوا سپۆنسەری کردم ئیتر زۆرینەیمان بەخشی ئەوەی هەنێکیم هەڵگرتوە ئاوا بۆ وەکو بەڕێزتان دەستەکانتان کاتێک خۆش کە بێ ئەوەی ئەچمە کە لایان لەبەر ئەیانەوێ دەستیشیەتی بەڵێ. هیوادارین کە گەر خۆی خوێنیەوە یاخود بیا بە کەسێک کە پێویستی پێ بێ یان بۆ خێزانێکی کە بتوانن کە جارێکی تر سوود لەوە وەربگرن کە چۆن مامەڵە بکەین و چۆن. لە شتە سادەکانەوە بەختەوەری دروست کەین هەتا گاتە ئەو شتانەی کە گەورەن و توانین ژیانی زیاتری خۆمان ئاسوودەتر و ئاسوودەتر بکەین و خۆشتر بژین لە ژیانا. هیچ کاتێ شکستەکان کۆتایی ژیان نییە بەڵکو هەنگاوێکە بۆی کە تۆ دەستپێکێک دەستپێکێکی باشت هەبێت و ئەزموونێکی باش هەبێت و بتوانی قۆناغێکی نوێ لە ژیانتا دەست پێ بکەیتەوە هیوادارین هەموومان بەم شێوازە بیر بکەینەوە تاوەکو چاوەڕێی ئایندەیەکی باش بۆ خۆمان و خێزان و کەسانی چواردەوریشمان بکەین. بەڵێ جا.